هەموو چین و توێژەکان بە گرنگەوە لە بڕیاری سەرۆکوەزیرانی عێراق دەڕوانن، بەو مەرجەی جیاوازی نەکرێت لە دەستگیرکردنەکان و کەسانی گەندەڵ بدرێنە دادگا. لەم شەقامە دێرینەدا لە شەقامی موتەنەبی، کە هەمیشە دڵی لێدەری ڕای گشتی عێراق بووە، تیشکی باس و خواسەکان گەرمترن. لەم سوچەدا پیاوێک وەستاوە کە بە پیاوی ملیۆن قەڵەم دەناسرێت و خاوەنی گەورەترین ناوەندی فرۆشتنی قەڵەمە لە شارەکەدا. ئەو وەک هێمایەک بۆ هۆشیاری بەغداد، هیواخوازە ئەو سەروت و سامانە دزراوەی لە گەندەڵکاران دەسەنرێتەوە، ڕاستەوخۆ بخرێتە خزمەتی هاوڵاتیان. طبعا هذا الحملە مطلب جماهیری. دیارە ئەم هەڵمەتە قەڵەمڕەوییە داواکارییەکی جەماوەرییە، وەک دەبینن ئێستا خەڵک دڵخۆشن و ئومێدیان هەیە کە ئەم هەڵمەتە ئەنجامی ئەرێنی هەبێت. ئەم هەڵمەتە دەشێت ببێتە دوو بابەت، یاخود دەبێتە نوکتە و گاڵتەجاڕی، یانیش دەبێتە مێژوو. ئەگەر ببێتە مێژوو، دەبێت مافی ئەو خەڵکە بگەڕێنرێتەوە کە ماوەی 20 ساڵە زەرەرمەند بوون. وەڵا تەماشا بکە من ڕازیم ان شاءاللە بەهێز دەبین ئەمەی دەکرێت لە پێناو خەڵکە خەڵکیش ڕازیە سوپاس و حەمد بۆ خوا ان شاءاللە عێراق سەر لە نوێ چاک دەبێتەوە و دەگەڕێتەوە وەکو پێشوو گەندەڵکاران بە سزای خۆیان دەگەن چونکە هۆکاری سەرەکی نەهامەتی خەڵکن. بڕیارەکەی عەلی زەیدی سەرۆکوەزیرانی عێراق بڕیارێکی چاوەڕوان نەکراو بوو بەلای هاوڵاتیانەوە پێیان وایە ئەوەی ئێستا دەکرێت شەقامی عێراقی تووشی شۆکێکی گەورە کردووە چونکە ڕۆژانە بە ملیۆنان دۆلار ئاشکرا دەبن کە بەرپرسان و پەرلەمانتاران بە گەندەڵی دەستیان کەوتووە. بەداخەوە، هاوڵاتی عێراق ماندووە، گەلی عێراق ماندوون، هیوادارم حکومەتەکان گۆڕانکاری بەرەو باشتر بکەن، گرنگی بە هاوڵاتی عێراق بدەن و سەیری خزمەتگوزارییەکان بکەن، ئێمە وەکو گەلی عێراق خزمەتگوزاریمان دەوێت، کوا خزمەتگوزارییەکان؟ بێگومان کەمپینی لەناوبردنی گەندەڵی و گەندەڵکاران جێگەی بایەخی شەقامی عێراقییە، چ بچوک و چ گەورە، لەبەرئەوە سامانی گشتی حەرامە، واتە شتێک نییە کە بتوانرێت دەستی بۆ ببرێت. ئەم لادەرانەی کە خراپ بەکارهێنانیان لەگەڵ ماڵی گشتیدا کردووە، مەبەستیان لێی زیان گەیاندن بووە بە گەل و بە وڵاتیش. لەبەر ئەوە ئێمەی عێراقییەکان هەموومان پشتگیری لەم هەنگاوە دەکەین. ڕۆژانە ناوی نوێ زیاد دەبن و دادگا فەرمانی دەستگیرکردنیان بۆ دەردەکات. هەڵمەتەکە تەنها بەغدای پایتەختی نەگرتووەتەوە، بەڵکو لە زۆرینەی پارێزگاکان هەمان هەڵمەت هەیە، هاوڵاتیانیش خوازیارن ئەوەی دەستی بەسەردا دەگیرێت بخرێتە خزمەتی خەڵکەوە. دیار جەمال دەنگی ئەمەریکا، بەغداد.